هەموو بەیانیەک زوو دەچنە سەر شەقامەکان و بە گزگ و ماسیحەکانیان خۆڵ و خەشاکی شەقامەکان کۆدەکەنەوە. ئەوان دەڵێن موچەکانیان کەم کراوەتەوە و بەشی بژێوی ژیانیان ناکات کە زۆربەیان کرێچین. بەڵا حەوتی بانیە ڕم بۆ یانزە یانزە تێنە یەکە ڕێم بۆ ساڵچوار ناکەم نەخۆشم هەمومانگە ئێمە خەسکانە بەشم ناکات تێسە پێنجزارە دووسە ئێمە بۆ خەسکانە. ژمارەی کاسبکاری ناوبازاڕی هەڵەبجە وەک دەربڕینی پێزانینێک بۆ ئەوان کۆیان کردنەوە و بەرەو تەپەسەوس کە ناوچەیەکی گەشتیاریە بەڕێکەوتن و خوانێکیان بۆ سازکردن. ئەوان دەڵێن دەمانەوێت ڕێزگرتن لەم توێژە بکەینە نەریت. وەڵای ئەمانە خۆیان ساحێب ڕێزن. داواکارم لە هەموو کەسێک ڕێزیان لێبگرێت چونکە لە بەرەوەی ئەمان بۆ چەند سعاتێ بۆ چەند سعاتێ ئەو ئیشە نەکەن ئەم شارە بەڕاستی بۆ گەنەکە و توشی نەخۆشی نەبین. کرێکارەکان دەڵێن هەندێک لە خەڵکی ڕێزیان لێدەگرن و هەندێکی دیکەشیان لە ماندووبوونی ئەوان ناڕوانن پاشماوەکانیان فڕێدەدەن. بەشێک لە کرێکارەکانیش کە لە ناوەڕاست و باشووری عێراقەوە هاتوون ئەوان دەڵێن خێزاندارین و کرێچین موچەکانمان زۆر کەمە. خەڵک بازێکی باشە و ئەزێکیشی تا هەموو ئەم پەنجە دەسەوەیەکێک ناویەکە هەموو باش وای خراپە هین وای ئەڕوا شوشەکە فرەتە بەسەر جادەکە هەرو عادی کرێکارە کاکە عادی وێ بڕۆ پایکەن ئەی باش بەسەر چاو. شارەوانی هەڵەبجە دەڵێن زیادکردن و کەمکردنەوەی موچەکانیان لە دەسەڵاتی ئەواندا نییە. مامۆستایەکی ئاینیش کە بەشداری لەگەڵ کردبوون لە گەشتەکەیاندا دەڵێ پێویستە هەمووان بە چاوی ڕێزەوە لێیان بنوارن. سنووری هەڵەبجە سەوسی کرێکارمان هەیە بە سایقی سیارەی خۆڵ ڕێژک و ئەو گەڵابۆشتانە کە کارەکەن لە سنوورەکەیمان نزیکەی 160 کارمەندیان هەیە بە هەموویانەوە. تا ڕادەیەک ناتوانم بڵێم عنی لە ساسەت عنی مامەڵی هاوڵاتی باشە لەگەڵی بەڵام تا ڕادێک ئەتوانم بڵێم لە ساه5 مامەڵی هاوڵاتیان تێڕوانینی هاوڵاتیان بۆ ژینگە پارێزان ژینگە پارێزەکان گۆڕاوە کە ژینگە پاکەنەوە بەڕاستی یەکێک لەو کارە گرنگانەی کە ئیکەن کە فەرمانی پێغەمبەری خۆیە صلی الله علیه وسلم کە جێبەجێ ئەکەن و خاڵی یەکەم و خاڵی دووەمیش عامەتی خەڵک بەڕاستی زۆر بەڕێزەوە سەیری ئەمانەکە. ئەمانە خەڵکیەکەن عەقڵیان وەکو ئێمە بڕێکیان شەهادەیان وەکو ئێمە هەیە سە لەگەڵ گەنجێکیانە قسەم کرد دەرچووی کۆلێژیان. لە پارێزگای هەڵەبجارکی پاکردنەوەی شەقامەکان و کۆکردنەوەی خاشاک لە ڕێگەی گرێبەستێکەوە دراوەتە کۆمپانیایەکی کەرتی تایبەت. پێشتر موچەکانیان باش بووە بەڵام ئێستا کەم کراوەتەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.